تاسەی قەڵەم. لە کەش و هەوای ئەوڕۆی وڵاتەکەم، قەڵەم چۆن بسەکنێ کە لو زەوی فرمێسکی چارە ڕەشان بەری سووتانی دڵ ناگرێ؟ قەڵەم چۆن لە نووسین بوەستێ کە هاوار بۆ نان و ژیان لە بن باڕستی ڕنوان دەخنکێ؟ یان نیخەی سینگی کۆڵ لە پشتێ بە تەقەی نگریسێ بۆ هەمیشە دەوەستێ؟ قەڵەم چۆن ڕۆ بندرێ کە مەنجەنیقی مەینەت و بێبەشی گەنج و لاوانی وڵات تاو دەدا کە ڕاکەم بەرەو هەندەران بەرەو چارەنووسی نادیار؟ دەجا قەڵەم، دەجا قەڵەم بە نووکی بەبڕشتت کێوی غەم و پەژارە تێک ڕمێنە و پێ بنێ هەرێمی هەراوی هیوا و هومێد بۆ نەخشاندنی کۆشکی تاسە و ئاواتە پیرۆزەکانت. سەر لە نوێ دیسان بنووسەوە بۆ نەمانی شەڕ، بۆ نەمانی دەرد و میحنەت، بۆ یەکبوون و ڕێز لە کەرامەتی ئینسان. بنووسە بۆ هەورەکان بە خوڕ ببارێنن، با لە جێی گۆلاوە شلوێ و لیخنەکان جارە گوڵی سەربەستی بڕوێن. بنووسە لە پێناو تاسەی وڵاتێکی پڕ شکۆ و ئاوەدان، بنووسە پیرۆزبایی لە بەهارێکی هەتاهەتایی.